السلام عليكم. ماوەیەکم مەزوو عمەلایەکی دەجال پەیدا بوون بەناوی چیرۆک و بەناوی قسە خۆشەوە فێڵە دینەکەمان دەکەن. جا وریابن مسلمانان نەکەونە ناو تەڵە و فێڵی ئەو زۆرە مەلا دەجال منافق و مولحیدانە. بەڕاستی هەم مولحیدن هەم منافقن هەم دەجالن لێ کاتدە دەجالن لەبەر ئەوەی وەکو مسلمان و وەکو عیلم خۆیان نیشان دەدە. بەڵام لەڕاستی دەوانین مەلاک لەو ماوەیە جملە وتارێکی بوو دەڵێ چی دەڵێ پیرەمێدێک و پیرێژنە کاتی خۆی هەبوو. تەمانە ئەوە لە وتاری جمعەی قسانە بازدەکە. پیرەمێدێک و پیرێژنەکە بوون کاتی خۆی پیرەمێدەکە گوتیە پیرێژنەکەی گوتی با خۆمان گەستکەینەوە. گوتی جا پیاوەکە چۆن دەکرێ ئێمە خۆمان گەستکەین؟ گوتی با ئاسانە دەچین مەوعیدێک دادنی بە یادی جاران یعنی بەناوی یادی حەرامەکەی مەوعیدێک دادنی. دوای مەوعیدەکە باسی گوزەشتە و مەوعیدی شتە خۆشەکانی ئەو کات دەکەین کە بیەکەوە کردوومان ئەویش دەڵێ باش. ئیدی کە پیرەمێدەکە دەچێتە شوێنی ئەو مەوعیدی کە دای نابوو بەڵام پیرێژنەکە ناچێت. زۆر چاوەڕێی دەکەن ناچێت. تەمەن ئەوە چی قسەی باز دەکە؟ مەلاچی ڕۆک بێژە دەجالەکە باسی دەکەم. من بەس نەقلی دەکەم بۆتان. ئیدی ماوەیەک پێچێت ناچێت مەجبور دەگەڕێتەوە. کە دەگەڕێتەوە تەمشا دەکەن لە ماڵەوە پیرێژنەکە دەگری دەڵێ ئافرەت بووە دەگری دەڵێ وەڵاهی ویستم بێم بەڵام گەڕام و یادی ئەو کات بە یادی ئەو کات هەستم کرد باوکم ماوە. ئیدی باوکی شم لە ترسی و ڕاستێکی گوتم نەکە لێم دەدەوانە نەهات مەلاد واتە لەبەر ئەوە ناتم جا دەشگریە جا خۆ دەڵێ ئاخر باوکت نەماوە دەڵێ ئاخر لەبەر ئەوەی یادگاریەکانم گەڕاو ئەو کاتی جا مەلا ئەو قسانە بە شێوەیەکی خۆش و کۆمیدیانە باسی دەکە هەم بە بزۆ بە پێکەنی و خەڵکەکە ژێنێتە پێکەنی لە ناو جمعی وتاری جمعە و پێکەنی حەڵالێکیان بۆ حەرام دەکە و حەرامێکیشان لە هەمان کات بۆ حەڵال دەکەن. پەنا بە ئەڵا زانە ئەو مەلایانە چۆن لە ڕێگای چیرۆکۆ فێڵانێ دەکەن. کەسێک هەڵنەستاوە لەنا ئەو وتارە بڵێ مەلا بۆ درۆی دەکەین مەلا کەی خۆشەویستی لە ئیسلامدا حەڵال کراوە کاتێک کە حەرام بێ ئەڵا تەعالە بە حەرام دای نابێت بە تایبەت پێشەوەی کەوا مارە بکن یەکتر و بە بێ ئیزنی باوکیشی ها. پەنا بە ئەڵا ئەوانە مەلانی ئەوانە دەجالن ئەوانە گومڕان ئەوانە مولحیدن منافقن بەناوی دین و بەناوی عەمامە بەسەرەوە. چۆن فێڵانە ملەتێکی دوێن ئەڵا تەعالە عەمامەکانتان بکاتە مار و پێتان وەدە. اللهم ئامین وەسەلام عەلە المؤمینین.